لەوانەیە مەسەن ئەوەتان ئەم بەدریە خانیان ئەمە مەسەن من مەدحیان کەم تەمەن دوو لێرن ئەوانی کە نەیانتوانیوە بێن. یعنی ڕەنگە بەدواداچوونی 100 ئیش و کێشەی هاوڵاتیانیان کردبێ. 100 بەخوا زیاتر ئێستا لامە ئەرقامەکەتان بۆ دەخوێنمەوە. بەڵام ئایا کە ئەمەیان ئەرچی سەرەکی پەرلەمانتارە یان ئەوەی دیکە کە تو قورقەب دانیشی بێدەنگ بی بەڵام دوایی بێ لە ئیعلام بڵێ وام گوت و وام کرد و هیچیش نەبێ بەس ئیعلامش بە قوتت هەبێ و ڕاگەیاندنێکی باشت هەبێ و بە پارەی خەڵک ڕەوازی پێ بدەیت. ئێمە لەم ڕووە عەرزتان کە فراکسیۆنی کۆمەڵ لە ماوەی ڕابردوودا تەبان ئێمە 41 پرۆژە یاسامان پێشکەش کردووە. پرۆژە یاسا لە بوارە جیاجیاکان کە ئێستا دەرفەت نیە بەڕاستی بۆی باسم بەس ڕقەمەکان دەخوێنمەوە. 41 پرۆژە یاسا لە بوارە جیاجیاکان بۆ بە بابەت کە پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەبووە. ئێمە لەو ماوە ڕابردوودا 573 پرسیارمان ئاراستەی سەرۆکایەتی حکومەت و یەک یەک لە وەزارەتەکان کردو حەزەکەم بیزانن. هێندێکی وەڵام هاتووە و هێندێکی نەهاتووە کە ئەویش پەیوەندی بە دیسان بابەتی خەڵکەوە هەبووە، پەیوەندی بە جێبەجێکردنی ئەرکەکانی وەزارەتەکانەوە هەبووە بەرامبەر بە خەڵک. ئێمە 29 داواکاری داواکاری هاوڵاتیان لە ڕێگەی لیژنەکان و لە ڕێگەی پەرلەمانتارەکانمان و بە ئەنجام گەیەندراوە، یعنی ئەنجامی هەبووە، ئیشان تێدا کردو لەخوا بە زیاد بێ، یعنی ئەنجامی خۆی هەبووە. ئێمە 86 یادداشت و داواکاری و سکاڵای هاوڵاتیان هەبووە لە بوارە جیاجیاکاندا بۆ وەزارەتە جیاجیاکان بۆ حکومەت ڕەوانە کراوە. ئەمە وێ ڕای ئەوەی کە تەمان ئەو بەیاننامە و ئەو هەڵوێستانەی کە کۆمەڵ هەیبووە لە پەرلەمانی کوردستان لە کاتی خۆیدا بەڕاستی کەس بۆ پێشێمە نەکەوتوێتەوە. مەسەن زۆر جار باسی دەکرێن دەڵێن هەڵوێستان سەبارەت بە لەشکرکێشی تورکیا و تۆپبارانی ئێران. ئێمە لە هۆڵی پەرلەمان دوو جار بە ڕەسمی بەیاننامەی فراکسیۆنمان خوێندێتەوە کە دژی ئەوە بووینە و داوامان کردووە بڕیاری پەرلەمان سەبارەت بە دەرچوونی هەر هێزێکی بیانی لە پەرلەمانی کوردستان جێبەجێ بکرێت. ئێمە دەڵێن ئەم خولی پێنجەمە بەڕای ئێمە سەرکەوتوو نەبووە. سەرۆکایەتی پەرلەمان ڕەنگە ڕوونکردنەوەی خۆی هەبێ بۆ سەرکەوتوو نەبوو، ئەمە ڕەنگە قسەی خۆمانمان هەبێ، بەڵام پێم وایە قەزیەکە بەگشتی ئەوەیە ئەو ناسەقامگیرە سیاسیەی کە ئەو شێوازی حکومڕانی کە لە هەرێمی کوردستان هەیە، ئەمە بەڕاستی هۆکاری سەرەکیە، هیچ دامەزراوەیەک نەیتوانیوە ئەرکی خۆی جێبەجێ بکە.